راگەند ڤێک لە مەسروور بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستانەوە. مەسروور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند سەرکۆنەی سوتاندی قورئانی پیرۆزەکە. لە تیتوێکدا سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان لە ژمارەی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر وتوێتی داواکار هەموو کتێبە ئاسمانی پیرۆزەکان ڕێز لێگیراو بن لە هەموو شوێنێک ڕێگە بگیرێت لە تێکدانی پێکەوە ژیان. ئەمە دوایەوە دێت لەلایەن کەسێکی عراقیەوە لە سوید سوتاندی نی قورئان کاردانەوەی لێکەوتۆتەوە بەتایبەت عێراق و تورکیا و سعودی. ئەوە چەند جارێکە لە سوید قورئانە سوتێنرێت و ناڕەزایەتی وڵاتانی ئیسلامی با دوای خۆیدا دێنێت. ئەمڕۆ خۆپیشاندان ئەنجام دراو لە عێراق هێرشکرایە سەر باڵیۆزخانەی سوید. داوایان لێکرا ڕێگە لەو کارە تێکدەرانە بگیرێت و بێ ڕێزی بە موقەدەساتی هاوڵاتیانی موسڵمان نەکرێت، چونکە ئەمە لەلای هیچ شوێنکەوتوانی هیچ ئاینێکەوە قبوڵکراو نییە کە هێرش و سوکایەتی بکرێتە سەر پیرۆزیەکانیان.